کاکە سۆران کاکە عەباس بۆ گشتی کاکە عەباس برای زاوا بۆ گشتی لەلایەن کاکە موختار ئەسپێرێزی بۆ شابانۆکەی کاکە موختار ئەسپێرێزی بۆ شابانۆکەی بۆ فاتمە خانم کاکە موختار ئەسپێرێزی بۆ ژیرۆ خانم بۆ خۆشبەختی بۆ زاوا کاکە موختار ئەسپێرێزی بۆ چاوەکان بۆ زاوا کاکە موختار ئەسپێرێزی بۆ خۆشبەختی بۆ زاوا کاکە موختار ئەسپێرێزی بۆ شازادەکەی کاکە موختار ئەسپێرێزی بۆ شابانۆکەی کاکە موختار ئەسپێرێزی بۆ شازادەکەی ڕامین مازیگری بۆ خوشکەکانی بۆ شادی خانم بۆ سۆما خانم ماشەڵڵا ڕامین مازیگری بۆ پەیام مازیگری بۆ برای بکە نەخشینە ماشەڵڵا کاکە کورش بۆ براکەی لە تاران چی خاڵی خاڵی نەبێ تایبەت بۆ سمیە خانم لەلایەن جایتر لە مەولایە من بۆ بمێنم جایتر لە مەولایە من بۆ بمێنم بۆ کام بێ وەفادای مەخوا بەربێنم بۆ کام بێ وەفایە مەخوا بەربێنم کەمی کەمی کەمیلە بۆ مردم بۆ شەدای لاوریجۆ کەمی مامم کەمیلە بۆ مردم بۆ شەدای لاوریجۆ بێوەکە بێوەفا وەمەیلی پاوریجۆ بێوەکە بێوەفا وەمەیلی پاریجۆ. ئەحسان کاکە زەینەدین زەوەنی بۆ خۆشبەختی بۆ زاوا کاکە زەینەدین زەوەنی ئیسۆ کاکە زەینەدین زەوەنی بۆ خۆشبەختی بۆ زاوا کاکە زەینەدین زەوەنی بۆ چاوەکان بۆ زاوا بۆ کاکە حەمید بۆ حەمیدە خانم خوشکی ماشەڵا کاکە زەینەدین زەوەنی بۆ گۆنا خانم کاکە زەینەدین زەوەنی بۆ شابانۆکەی کاکە زەینەدین زەوەنی بۆ هەناسەکەی بۆ تەکەی دڵەکەی کاکە میکایل بۆ جادەکەی دزڵی کاکە مۆرسل و کاکە مۆمین بە دوو قۆڵی بۆ خێزانەکان خۆیان بۆ جەماعەتی کاکە بۆ دایکی خۆیان ماشەڵڵا بە تایبەت خسوسی ئینگلیزی بۆ دایکی خۆیان دانا دیگاگایی بۆ خۆی و بنەماڵەکەی ئەحسەن ستۆپ ستۆپ تۆپ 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 ئاراس مازیمنی بۆ جوان و پیری دیگاگا ئاراس مازیمنی بۆ جوان و پیری مازیمن ئازاد مازیمنی بۆ تەوامی میوانەکان ئاراس مازیمنی بۆ تەواو مازیمنیەکان ئاراس مازیمنی بۆ دیگاگا ئاراس مازیمنی بۆ تەکەی دڵەکەی ئاراس مازیمنی بۆ دڵەکەی ئاراس مازیمنی بۆ هەناسەکەی بۆ عەزیزەکەی بۆ چاوەکەی ئەحسەن. ئاخر بەچی تۆیان من دڵم خۆشکەم ئاخر بەچی تۆیان من دڵم خۆشکەم دڵیشم نایە گوڵ دوعای ڕەشکەم لەو هەرا دوو دنیایە من بێ بەشکەم لەو هەرا دوو دنیا گوڵ من بێ بەشکەم کەمی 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 لە بۆ مردم بۆ شەدای لاوری تۆ کەمی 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 لە بۆ مردم بۆ شەدای لاوری تۆ بێوەکەوە بێوەفا وەمەیلی پاوری تۆ وەمەیلی پاری تۆ. گران کاکە خەبات سنەیی بۆ خوڕەم سوڵتان بۆ خانمی خۆی ماشەڵا دەڵێن بۆ نادرە خانم بۆ نادرە خانم بۆ شابانۆکەی بۆ شازادەکەی کاکە خەبات سنەیی بۆ تەوامی مارەکان کاکە خەبات سنەیی بۆ کوڕە بەڕێزەکەی کاکە خەبات بۆ حەنجەرە تەڵا بۆ مامۆستا سیروان گاگلی ئەحسەن سپاس سپاس. دەڵێن کاکە خەبات سنەیی بۆ تەوامی وانەکان کاکە خەبات سنەیی بۆ خۆشبەختی بۆ گوزاوا کاکە خەبات سنەیی بۆ تاقانە ماهون ماشەڵڵا کاکە خەبات سنەیی بۆ تاقانە ماهون بۆ حەنجەرە تەڵا مامۆستا سەیوان گاگلی ئاڵیا. بژی کاکە خەبات سنەیی بۆ خوڕەم سوڵتان کاکە خەبات سنەیی بۆ نادرەی ڕەمەزانی کاکە خەبات کاکە خەبات سنەیی بۆ شابانوەکەی کاکە خەبات سنەیی بۆ شازادەکەی بۆ ژن خۆشەکەی ماشەڵڵا کاکە خەبات سنەیی بۆ کوڕە ئەحسەن بۆ ماهور لەلایەن کاکە سەیوان سەیوانە ڕەش بۆ نەریمانە ڕەش سەیوانە ڕەش بۆ نەریمانە ڕەش نەریمانە ڕەش بۆ سەیوانە ڕەش نەریمانە ڕەش بۆ سەیوانە ڕەش لەلایەن نەریمانە ڕەش بۆ داریوش بۆ داریوش مازیمنی ماشەڵڵا نەریمانە ڕەش. دەی ئەسڵ زادەنی ئەسڵ زادەنی ئەسڵ زادەنی ئەسڵ زادەنی سەنگین و ڕەنگین تۆبەک زادەنی چەتەر فەوجافی نەرمەگیان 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 یام هەورامەنی ئەڵێ یام سپاس سپاس. نەریمانە ڕەش بۆ سەیوانە ڕەش بۆ داریوش مازیمنی خصوصی بۆ داریوش مازیمنی. لەلانی کاکە حامی، کاکە حەمید ئاسێرانی بۆ بکوزاوە، کاکە حەمید ئاسێرانی بۆ بکوزاوە بۆ شابانوەکەی خۆی، کاکە حامی بۆ شابانوەکەی خۆی بۆ بکوزاوە بۆ بکوزاوە بۆ بکوزاوە بۆ بکوزاوە. ماڵەکەمی ئەڵێ ئومید گیان بۆ تۆ، ئومید گیان بۆ تۆ. کاکە حەمید ئاسێرانی بۆ کاکە ئومید لە چۆپی بۆ زاوا. بژی بژی بژی. لەلایەن دانادگاگایی بۆ سەرحاڵیەکەی زاوا ماڵەکەمی. سەیوانە ڕەش بۆ نەریمانە ڕەش، سەیوانە ڕەش بۆ نەریمانە ڕەش. ماشەڵا هەژی دگاگای بۆ تاقانەکە ڕەزاو، هەژی دگاگای بۆ تاقانە ڕەزاو، هەژی دگاگای بۆ تاقانە ڕەزاو، هەژی دگاگایی بۆ تاقانە ڕەزاو بۆ شوانوری. ژی نەسرەت خانم بۆ میوانەکانی سەقز، نەسرەت خانم بۆ میوانەکانی سەقز بۆ کاکە فەرزاد کوڕی بۆ خۆشبەختی بۆ کوزاوا. ماشەڵا کاکە حەمید ئاسێرانی بە تایبەت بۆ کاکە مختار بۆ ئوسام مرسەد. بژیت بژیت. زاوای زاوا بۆ بکوزاوا. ماشەڵا لەلایەن دلێر نیاوایی بۆ چۆبەکەی دە زاوا، دلێر نیاوایی بۆ زاوا، دلێر نیاوایی بۆ خۆشبەختی بۆ زاوا، دلێر نیاوایی بۆ شاوەکان بۆ کوزاوا. لەلایەن حەیات خانم بۆ بکوزاوا. شەرێ گەڵ بڕە بێ ملگیان باوانم باوانم ئەی بێ وەفایار پەنامێنەوە بەدامێنی جار، پەنامێنەوە بەدامێنی جار. ئەسڵ زادەنی ئەسڵ زادەنی ئەسڵ زادەنی ئەسڵ زادەنی سەنگین و ڕەنگین تۆ بەگزادەنی جەتای فۆجافی بڵێ یا مەورامەنی. زۆر زۆر ئەمری زاوا. بژی مەلەکی ئوسام مرسەل بۆ بۆ ئەوەی سەیرەکە و هەڵە پەڕێ دانیشتووە بۆ ئوسام و مینیش بۆ میلاد محەممەدیان. لەلایەن کاکە کازم بۆ شاوەکان بکوزاوە، کاکە کازم بۆ پیرۆزبایی لە بکوزاوە. بژی ئوسام مرسەل بۆ بۆ شیاکەی کوڕی بۆ شکۆفەکانم بۆ ڕۆزنا. بژی لەلایەن بۆ ئەوەی سەیرەکە وەڵە پەڕێ کاکە ئەرکان بۆ زاوا، کاکە ئەرکان بۆ زاوا، ئالان بۆ زاوا، ئەرکان بۆ زاوا، شێرکۆ بۆ زاوا، کاکە ئەرکان بۆ زاوا. ئەڵێ زاوا گیان هەر لە خۆش جوانە. بژی ماشەڵا. ئەو گۆرانیە دووبارە لەسەر داواکاری زاوا، زاوا داواکاری کرد وەک گۆرانی مامۆستا سەباح هەورامی پێشکەشیانیەکەی نێواداریم بەڕێیان بێت. کاکە شۆڕش جەلای و چاوەکان بۆ کوزاوا، کاکە شۆڕش بۆ خۆشبەختی بۆ کوزاوا، کاکە شۆڕش تایبەت بۆ زاوا ئەڵێ نور چاوی فرە کوڕە کاسەی. لەلایەن کاکە شۆڕش بۆ خۆشبەختی بۆ کوزاوا، کاکە شۆڕش بۆ میوانەکان بۆ کوزاوا، کاکە شۆڕش جەلایی بۆ چاوەکان بۆ کوزاوا. ماشەڵا تایبەت بۆ مامۆستا سێوان گاگلی. ماڵی سپاس. هەوارەی هەوار هەوارەی هەوار هەوارەی هەوار هەوارەی هەوار بۆ زاوا بۆ زاوا. هەوار چای هەوار وەشێ من کوشتە ناکاڵیان جابە لەرزەولا من کوشتە ناکاڵیان جابە لەرزەولا. ئەی بەرزان باڵاکە تەواو بێ عەیبە، بەرزان باڵاکە تەواو بێ عەیبە، دروست کریاوی باوانم کارخانە غەیبە، دروست کریاوی کارخانە غەیبە. هەوارای هەوار هەوارەی هەوار هەوارەی هەوار هەوارەی هەوار چای هەوار وەشێ چای هەوار وەشێ جنی باڵا باوانم برگە وار وەشێ من کوشتە ناکاڵیان جابە لەرزەولا. دەی باڵاکە و بەرزە باڵاکە و بەرزە تەواو بێ عەیبە، باڵاکە و بەرزە تەواو بێ عەیبە، دروست کریاوی باوانم کارخانە غەیبە، دروست کریاوی باوانم کارخانە غەیبە. هەوارای هەوار هەوارەی هەوار هەوارەی هەوار هەوارەی هەوار چای هەوار وەشێ هەوارەی هەوار چای هەوار وەشێ من کوشتە ناکاڵیان جابە لەرزەولا من کوشتە ناکاڵیان جابە لەرزەولا. بژی ئوسام و مین بادی ساز بۆ بۆ شابانەکەی ئوسام و مین بادی ساز بۆ شابانەکەی بۆ شکۆفەخانم ئوسام و مین بۆ شکۆفەخانم ئوسام و مین بۆ زینان خانم ئوسام و مین بۆ ساریا خانم ئوسام و مین. خۆشبەختی خۆی ئوسامۆبین بۆ حەمە باڵابەر ئوسامۆبین ئەڵێ جێ خاڵی خاڵی لەبێ مەشەڵا ئوسامۆبین بۆ حەمە باڵابەر ئوسامۆبین بۆ ئوسامۆرسەر لەلایەن بۆ کاکە شیاکۆ کاکە زانکۆ بۆ شاوەکان بکوزاوە کاکە زانکۆ بۆ بکوزاوە کاکە زانکۆ بۆ خۆشبەختی بکوزاوە کاکە زانکۆ هەزاربارە بۆ چاوەکان بکوزاوە بژی کاکە خەبات سنەی بۆ بکوزاوە بۆ مامۆستا سەیوان گاگلی بۆ حەنجەرە تەلا کاکە شوان بۆ نەسەرە خانم کاکە خەبات سنەی ئەڵێ مامۆستا سەیوان مەریوان بە تۆ خۆشە. زۆر سپاس زۆر سپاس زۆر سپاس. تاقان ڕەزا بۆ نەسەرە خانم ماشەڵڵا تاقان ڕەزا بۆ نەسەرە خانم. جارێ جارێ لەلایەن ئاراس مازیمنی بۆ دگاگا ئاراس مازیمنی بۆ دگاگا ئاراس مازیمنی بۆ دگاگا بۆ مازیمن بۆ دڵەکەی بۆ هەناسەکەی بۆ چاوەکەی بۆ نەفەسەکەی ئەی ماشەڵڵا لەلایەن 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 شێتەگیان ئەڵێ بۆ جنۆکە بژی لەلایەن کاکە سەیوان هاوزاوای زاوا بۆ بکوزاوە کاکە سەیوان هاوزاوای زاوا. برا بەڕێزەکان برا بەڕێزەکان هەمویان دایک و خوشک خۆمانن فەرموندانی ژن تکایە بچنە دواوە برا بەڕێزەکان ڕێنیە تکایە تەشریف بەنە دواوە کاکە گیان با ڕاحەت هەڵپەڕن تکایە تەشریف بێننە دواوە برا خۆشەویستەکان. تاکەی منەوەم بەو خەمگینەوە تاکەی منەوەم بەو خەمگینەوە بە بەرگی سیای باوانم ماتەمینەوە بە بەرگی سیای باوانم ماتەمینەوە ئەی هەوار ئەی هەوار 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 جای هەوار وەشێ هەوار ئەی هەوار جای هەوار وەشێ من کوشتە ناکاڵیان جابە لەرجەولا جەنی باڵا باوانە بیرگەوار وەشێ. ئەحسەن بەلەکی بژی بژی کاکە سەیوان و غەزاڵە خانم بۆ خۆشبەختی بکوزاوە کاکە سەیوان و غەزاڵە خانم کاکە سەیوان هاوزاوای زاوا بۆ چاوەکان بکوزاوە کاکە سەیوان و غەزاڵە خانم بۆ چاوەکان بکوزاوە کاکە مختار کاکە مختار ئەسپەرێزی بۆ چاوەکان زاوا کاکە مختار ئەسپەرێزی بۆ شابانوەکەی کاکە مختار ئەسپەرێزی بۆ خانمی بۆ شازادەکەی بۆ خۆشبەختی بکوزاوەش لەلایەن کاکە بێهنام کەرجۆیی بۆ مامۆستا سەیوان گاگلی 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 کاکە بێهنام کەرجۆیی بۆ چاوەکان مامۆستا سەیوان گاگلی بۆ حەنجەرە تەڵا کاکە بێهنام کەرجۆیی بۆ خۆشبەختی بکوزاوە کاکە بێهنام کەرجۆیی بۆ خۆشبەختی بکوزاوە کاکە بێهنام کەرجۆیی بۆ چاوەکان بکوزاوە کاکە بێهنام کەرجۆیی بۆ خۆشبەختی بکوزاوە کاکە بێهنام کەرجۆیی کاکە بێهنام کەرجۆیی کاکە بێهنام کەرجۆیی بۆ چاوەکان بکوزاوە کاکە بێهنام کەرجۆیی بۆ خۆشبەختی بکوزاوە کاکە بێهنام کەرجۆیی بۆ چاوەکان بکوزاوە کاکە بێهنام کەرجۆیی بۆ خۆشبەختی بکوزاوە دانیال گاگای بۆ چاوەکان بکوزاوە کاکە بێهنام کەرجۆیی بۆ مامۆستا سەیوان گاگلی 100 گڵازانی بۆ حەنجەرە تەڵا لەلایەن خۆمان ئاگری موزیک بۆ کاکە بێهنام کەرجۆیی دانیال گاگای بۆ تاقانە خۆشەویستەکەی خۆی کاکە مەحموو بۆ لەیلا خانم کاکە مەحموو بۆ لەیلا خانم. ئەو گۆرانیشە تایبەت بۆ زاوا هەر بۆ زاوا هەر بۆ زاوا. لەلایەن کاکە شۆڕ جەلایی بۆ زاواگیان ئەڵێ فرە کوڕە خازەی. ئەمشە بۆ کاکە خەبات. بژی. کاکە محسن بۆ تاقانەکەی ماشەڵڵا کاکە محسن بۆ تاقانەکەی. لەلانی زاوا ئەڵێ بۆ ڕۆژ 28م هەر بژی زاوا. ئارمان ئارمین ئەتاش بژی. ئەها. ئەها. هەڵە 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 هەڵە. ماشەڵڵا. لەلانی خۆ بەخێراتن بۆ کاکە زانیار بۆ کاکە زانیار بەخێر بێسە سەر و سەر چاو. ئەسۆ ئارمین مازی بگەڵێ قەوڵم داوە شاباش فرە نەکەم. ئێوە شەکلی ئارمین. ڕێبوار خەیات بۆ پیرزبایی لە بووکی زاوا. بۆ براکانی زاوا کاکە ڕێبوار ڕێبوار خەیات لەلایەن کاکە سیاوەش دگاگای تایبەت بۆ ڕادە پانکیەکان ماشەڵا بۆ جادەکەی نۆشە و دگاگا. دەی وەخرە لە خریخا وەخرە لە خریخا ئازنە لە قۆڵی وەخرە لە خریخا ئازنە لە قۆڵی ئەبم لە شاری خانەکە وەخانەکە وەخانەکە بۆ ڕێگەی جۆڵی بۆ ڕێگەی جۆڵی. لەلانی کاکە حەمەی گاگلی بوو بۆ خێزانی بەتایبەت بۆ خێزانی خۆی بژیت. ئاراس مازیمنی ئیستۆ مەلەکی ئاراس مازیمنی بۆ تەکەی دڵەکەی ئاراس مازیمنی بۆ تەکەی دڵەکەی ماشەڵڵا لەلایەن سۆران شیانی سۆران شیانی بۆ خاتوونەکەی سۆران شیانی بۆ خاتوونەکەی ماشەڵڵا لەلایەن مامۆستا گیان بیستۆ بیستۆ برا بەڕێزەکان کاکە گیان خواهشتان لێکەین تەمەناتان لێکەین ئابێەوە بێنە خوارەوە ماڵ زاوایەژن چن بۆ ئەو لاو ئاوە قوربانتان بم تکایە فەرمونون دانیشن فەرمونون دانیشن لاقم لەسەر لاق. خوشکە بەڕێزەکان ئاخر دەورە بە گوفتەی کاکە دانش. ئەسا کاکە زانکۆ بۆ خوشەکانی بۆ پەروین خانم و بۆ نەرمی خانم ماشەڵڵا بۆ تەوامی میوانەکان کاکە زانکۆ بۆ براژنەکەی. دەی شەوە هەر